سڵاوتان لەبێت. نیوەڕۆی ئەمڕۆ دووشەمە بەشێک لە هاوڵاتیانی ناحیەی دارەتوو سەر بە هەولێر کە ژنان پێشڕەویان دەکرد لە جوسایدی گەڕەکی هەرێم گردبوونەوە و هاتوچۆی ئۆتۆمبێلەکانیان داخست. یەکێک لەو ژنانەی بەشداری گردبوونەوەکەی کردبوو بە 964 ی وت، هەموو ساڵێک لەگەڵ هاتنی گەرما کێشەی نەبوون و کەمی ئاوی بەرۆکیان دەگرێت. ڕۆژێک نییە و دوان نییە و سیان نییە، هەفتەیەک و دوو هەفتەش نییە. ئەوە پێنج ساڵە لەو بارودۆخەدا دەژین. ژنەکە بە توڕەیی دەڵێت، هەفتەیەکە خۆی نەشۆردووە و دەچن بە دەبە ئاو دەهێنن و نازانن بیخەنە موبەڕیدە یان بۆ شتی تر بەکاری بێنن. ئەوان داوایان کرد حکومەتی هەرێم بێتە سەر خەت و چارەسەرێکیان بۆ بکەن. ئەمە هەر لە هەولێر نییە، هەر ئەمڕۆ هاوڵاتیانی گەڕەکی فەیلەقیش لە کەرکوک بە هۆی بێ ئاوی گرد بوونەوە. بەشێک لە ڕزگاربووانی ئەنفالی نوگرە سەلمان و تۆپزاوە لەبەردەم وەزارەتی دارایی هەرێم لە هەولێر گربوونەوە و داوای بڕینەوەی ئەو مووچەیان بۆ دەکەن کە بەڵێنیان پێدراوە. ئەوان دەڵێن، دووەمجارە دێنە هەولێر و داوا دەکەن مووچەکانیان بۆ ببڕێتەوە بۆیان دابین بکرێت، چونکە 12 ساڵە باجیان بۆ دروستکراوە، بەڵام مووچەیان نییە. بەشێک لەو کەسانەی گربووبوونەوە بۆ 964 قسەیان کرد و دەڵێن، دوای دروستکردنی باجەکانیان بەڵێنی ئەوەیان پێدراوە مووچەیان پێبدەن، بەڵام هیچیان بۆ نەکراوە و فەرق و جیاوازی هەیە. ئەوان وتیان خەڵک لەگەڵ ئەوان بووە و مووچەیان هەیە، کەچی ئەوان یەک دینار وەرناگرن. ئاژەڵفرۆش و کاسبکارانی مەیدانی ئاژەڵ فرۆشتنی سلێمانی مۆڵەتی حەو ڕۆژیان پێدراوە کە مەیدانەکە چۆڵ بکەن، چوار ڕۆژ لە وادەکە ڕۆیشتووە و سێ ڕۆژی ماوە. ئەمڕۆش کاسبکارانی مەیدانەکە گربوونەوە و دەڵێن چۆڵی ناکەین، کێشەکە ئەوەیە کۆمپانیایەک زەوی مەیدانەکەی وەرگرتووە و دەیکات بە پڕۆژەی نیشتەجێبوون. شوێنێکی دیکە بۆ مەیدانی ئاژەڵان لە سلێمانی لە گوندی یەکماڵە نزیک عەربەت دیاری کراوە. کۆمپانیایەکی دیکەش جێبەجێی دەکات و بۆ هەر 200 مەتر بڕی 10 ملیۆن دیناریان لێ وەردەگرێت و ئەمڕۆ دووشەممە ئاژەڵفرۆش و کاسبکارانی مەیدانەکە لە شوێنی کارکردنیان گردبوونەوە و دەڵێن مەیدانەکە چۆڵ ناکەین چونکە هەم کاتی زۆریان پێنەدراوە بۆ چۆڵکردن و هەمیش ئەو شوێنەی بۆیان دیاری کراوە و دوورە و لە بەرامبەردا 10 ملیۆن دیناریان لێ وەردەگیرێت. ئەم پێنجشەممەیە دەبێت حەو ڕۆژی مۆڵەتی کۆمپانیاکە تەواو دەبێت. بەڵام بە قسەی لەتیف مەلا حەسەن کە کۆنترین ئاژەڵفرۆشی مەیدانەکەیە، بەبێ قەرەبووکردنەوە چۆڵی ناکەن، مەگەر گەوڕەکانیان بەسەردا بڕوخێنن. کاتێکی خۆش.